وڵی مەمنونیانە بنێن لە ئێستا لەبەرەوەی حاڵەتی بەستنە هێشتا ڕێگە نەکراوەتەوە بە ڕووی شۆفێراندا بۆ سەرکەوتن بەرەو شاخی ئەزمەر و گۆیژە بۆ تیمەکانی هاتوچۆ لایەن ئەمنیەکان لێرەن بۆی کە ڕێگاکە دابخەن و هاوڵاتیان پارێزراون لێرە ڕایدانا عوسمان ئەگە فەرمی تێرە نوێنەری هاتوچۆی لە قایمقەمەت سلێمانی سڵاو لێ بەکاکدانا داواکاری چیتان هەیە لە هاوڵاتیان وڵی داواکەین لە شۆفێرانە شۆفێر بەڕێزەکان کە ئەم شەقام بەکارنێن لەبەرەوەی لێستا لە حاڵەتی بەستنە ئاسەنگی هاتوچۆمانەیە گرفتێکی زۆرمان بوو دروست بووە لەبەرەوەی زۆربەی زۆری قەمەرەکان کە هاتنوو تێرە ناتوانای سەکەوتنیان توانای ڕۆشتنیان نیە گرفتێکیان بۆ دروستکردنیمە لەگە تیمەکانی هاتوچۆ و تیمە برانی ئاسایش و برانی بەرگری و تەواوی ئەو تیمانێکە پەیوەستن بەم کارەوە هەستاین بۆی کە شەقام ئەو بربەسی کرد شەقامەکە هەیە بیکەینەوە بە هەر شێوەیەک لە شێوەکان بۆی ئەو هاوڵاتیانێک کە لێوێ تووشی ئاسەنگ بوون ڕەوانیانکەنی بوو ناوشار ژمارەیەک هاوڵاتی لە سیتەک گیریان خواردبوو لەو دوتونێلەکەوە چیان بۆ کرا بۆمان هێنرانەوە بە خۆشحاڵیەوە برادرانی شارەوانی و بەشی خدەمات و زایدەن بەشی ئالیاتەکانی ئاودانکردنەوەی سلێمانی بە خۆشحاڵیەوە شەقامەکان پاکردوتەوە لە ئێستا کاسیعەکانی شەکەن خوێ ڕێژەکەن بەڵێ گرفتمانەوە سواز بخۆ ئێساش جادی دەباشان سلێمانی کاگاتە جونێری پێشڕە و شەید پێشڕە و ئەویش دەستمان پێکردو و دەستمان کردەوە پاکردنەوە بڵێ داواکاری چیتان هەیە لە هاوڵاتیان بێنە دەرویان نا وڵی مەمنونیانە بنێن لە ئێستا لەبەرەوەی حاڵەتی بەستنە با تووشی ڕوودای یاچۆنە من پابند بن بە یاسا ڕێماکان ئێمە بۆ خزمەتی ئەوان لەسەر شەقامەکانین مەمنونیانە بنێن لەوەی گرفتمان بۆ دروستەکەن ئاستەنگی زۆرمان بۆ دروستەکەن بڵێ زۆر سپاس بۆ بەڕێستان بەڵێوەکای جۆبیستی بوون ئەمە داواکاری هاتوچۆیە داواکاری لایەنە پەیوەنددارەکانە تایبەت بە هاوڵاتیان تکایە مێن بەرەو گۆیژە و ئەزمەر لەبەر ئەوەی ئاسەنگی هاتوچۆ دروست بووە ئەم شوێنی کە من لێی وەستاوم هەر هەمووی بافرا یعنی ئۆتۆمبیل لەو ساوەیە سەرکەوێت و بێتە خوارەوە لێرەوە گرفتی هاتوچۆی بۆ دروستە بێ ئۆتۆمبیلێکی زۆر لە فولکەی لای بەرزاییەکانی سلێمانی هەتاوەکو چێتەوە خوارەوە بەرەو دەباشان کە لە ئاسی دەباشانەیە ئۆتۆمبیلی زۆرگیری خواردن هاوکار وێنەکان بجۆزێتەوە ئەگەر لێرە بیبینن ئەمە لەو ساوە ئۆتۆمبیلانە لێرەوە ساون کە بەی شێوەیەک جوڵیتیانەما بۆیە خۆتان مەخەنە ئەو ئاستەنگە خۆتان مەخەنەوە وەسەوە هەتاکو تووشی گرفتی هاتوچۆ نەبن